سڵاوتان لێبێت بەڕێزان من ئوسامە ئەحمەدم ئەمڕۆ باس لە دە باشترین فیلمەکان دەکەم کە لە ساڵی 2023 بینەریان بوو تەبعەن وەک پێشتریش لە ڤیدیۆی زنجیرەکان باسم کرد ئەم لیستە لیست تایبەتی خۆمە مەرج نییە ئەو فیلمە بێت کە ئێوە بەدڵتانە یاخود ئەم فیلمە بێت کە ئێوە بەلاتانەوە سەرنجڕاکێش بووە لە کۆتاییدا هەندێک فیلمیش باس دەکەم کە ئەسڵەن بەدڵم نەبوون لەوانەیە ئەوان زۆر بەدڵی ئێوە بووبن بەڵام ئیدی ئەمە لیست تایبەتی خۆمە و هیوادارم کە ئێوەش بەدڵتان بێت و لە کۆتاییدا ببێت بە پێشنیارێک بۆ ئەوەی ئێوەش سەیری بکەن چێژ لێ بینن. جا لە پلەی دەیەمەوە دەست پێ دەکەم کە بریتیە لە فیلمی The Covenant. ئەم فیلمە باس لە سەربازێکی ئەمریکی دەکات، وابزانم چیرۆکەشی ڕاستیە گەر هەڵە نەبم، باس لە سەربازێکی ئەمریکی دەکات کە لە ئەفغانستان تووشی وەک بڵێن تووشی هێرش دەبێتەوە لەلایەن تاڵیبانەوە ئەوەیە بریندار دەبێت. جا لەلایەن کەسێکی ئەفغانییەوە کە ئینگلیزی دەزانێت ڕزگار دەکرێت و پێی دەڵێن وەرگێڕ ڕزگار دەکرێت جا باش لە ئەو کاتە دەکات کە ئەو کەسە هەوڵ دەدات ئەو پیاوە یاخود ئەو سەرباز ئەمریکی ڕزگار بکات تا کۆتاییەکەی کە بە چەند زەحمەتی و بە چەند ناخۆشیدا دەڕوات ئەوەیە لە کۆتاییشدا کاتێک ئەمریکیەکە دەگەڕێتەوە وڵاتی خۆی بە پێچەوانەوە ئەوەی تر تووشی کێشە دەبێت جا بۆیە ئەمریکیەکە هەوڵدەدات کە ڕزگاری بکات ئەمە کەمترین شت بوو کە بتوانم بیڵێم لەبارەی فیلمەکە بێ ئەوەی زۆرتان لێ spoil بێت سەرباری ئەوەی ئەکشن و شتەکانی زۆر زۆر خۆش و سەرنجڕاکێش و بەهێزە چیرۆکەکەشی باشە یانی وا لێ دەکات کە لەگەڵ کارەکتەرەکان بی و وەک بڵێی دڵ بۆیان بسووتێ حەز بکەیت کە ئەوان سەر بکەون و بگەن بە کۆتاییەکی دڵخۆشکەر. ئەم فیلمە جۆرێک لە هەستی فیلمە کۆنەکانی بۆ گەڕاندمەوە بۆ نموونە American Sniper یاخود Lone Survivor و ئەوانە یانی ئەم فیلمانە بوو کە 2013 و ئەوانە هاتن چێژێکی زۆریان هەبوو فیلمی باسیان لە شەڕ و شت دەکرد بە تایبەتی ڕاستەقینە و باس لە شەڕی عێراق و شەڕی بڵێن ئەفغانستان ئەوان دەکرد ڕاستە گرنگیان بە سەربازێکی ئەمریکی دەدا بەڵام لانی کەم تۆزێک بڵێن جۆش و خرۆشی لەگەڵ تۆزێک بڵێن بێلایەنی لەگەڵ بوو بە تایبەتی Lone Survivor و ئەوانە دەتوان بڵێن جۆرێک لە حەزێکی تایبەتی هەبوو ئەو کارکتەرێک هەست دەکرد کە لەگەڵ ئەو کارکتەرە دەڕۆیت و هەست دەکەی پێت خۆشە کە ئەو کارکتەر سەرکەوتوو بێت. ئەم فیلمەش کە فیلمی The Covenant بوو هەمان چێژی بۆ گەڕاندمەوە و لە هەمان کاتدا acting و شتەکانیش بە تایبەت جەیک جیلنهاڵ کە سەربازە ئەمریکییەکە بوو وەک هەمیشە acting ێکی زۆر ناوازەی لەگەڵ فیلمەکەدا کرد. لە پلەی نۆیەم فیلمی جۆن ویک بەشی چوارەمی دێت. ئەم فیلمە پێم وابێ زۆربەی ساڵەکان لە باشترین فیلمەکان ئەگەر لە دە باشترین فیلمەکانی منیش نەبووبێت لە ساڵێک لە ساڵەکان بەڵام یەکێک بووە لە باشترین فیلمەکان بە تایبەتی لەبەر ئەوەی کە ئەکشنێکی زۆر ناوازە هەیە بە تایبەتی لە ڕووی دەرهێنان و شتەوە یعنی ئەم وەرزە هەندێک گۆڕانکاری تێکرابوو کە زیاتر بەهێزی کردبوو من خۆم ئەوەی کە خانووەکە لەسەرەوە پیشان بدات و ئەوانە زۆر زۆر بەلامەوە سەرنجڕاکێش بوو ئەوەی لەسەر قادرمەکە زۆر جوان بوو review م بۆ ئەوش کردووە پێداچوونەوەی خۆم بۆی کردووە هەندێک شتی نامەنتیقی هەیە ناو فیلمەکە بەڵام فیلمەکە خۆی وایە خۆی نامەنتیقی فیلمێکی نامەنتیقیدی بەڵام یەکێک بوو لە خۆشترین فیلمەکان لەوە لەو فیلمانێک کە بۆ بڵێن تەنیا بۆ چێژ سەیر دەکەی یعنی مەرج نییە مەبەستێک و ئامانجێکی بڵێن پەیامێکی گرنگی هەبێ یاخود درامایشی وای لەگەڵ بێت نەخێر تەنیا چێژێکی زۆری لەگەڵ بە تایبەت لە بابەتی ئەکشنەوە فیلمی هەشتەم بریتە لە فیلمی Missing ئەم فیلمەیان هاوشێوەی فیلمی Searching کە پیاوێک بوو بڵێن لە ڕێی کۆمپیوتەرەوە هەوڵی دەدا کە بڵێین کچەکەی خۆی بدۆزێتەوە ئەم فیلمەشیان بە هەمان شێوەیە کچێکە هەوڵدەدات کە دایکی خۆی بدۆزێتەوە لە ڕێی مۆبایلەوە جا ئەوەی زۆر سەنجڕاکێش لەبارەی ئەمە سەرباری ئەوەی حەماسەتێکی زۆری تێدایە کە خۆم حەزم بە فیلمە حەماسیەکان و thriller و ئەوانەیە سەرباری ئەو حەماسەتە هاوشێوەی Searching ئەوەی جوانە کە تەنیا شاشەی مۆبایل و شتەکان پێشاندا تەنیا شاشەی مۆبایل و کۆمپیوتەر شت پێشاندا لە Searching بینیمان چۆن تەنیا لە ڕێی پیشاندانی شاشەی مۆبایل و کۆمپیوتەرەوە بەبێ ئەوەی هیچ تەسویرێکی کامێرایی بکرێت و هیچ ڕاستەقینەیەک پیشان بدرێت زۆر بە جوانی و حەماسەتێکی زۆر گەیەنرا یانی وای کرد کە چیرۆکێکی حەماسی چیرۆکێکی سەرنجڕاکێش چیرۆکێکی هەست بزوێن لە ڕێی تەنیا شاشەی کۆمپیوتەر و مۆبایلەوە بگات بە هەمان شێوە ئەمەش وای کرد فیلمی Missing کە دەتوانن تەواوکەری فیلمەکەی ترە ڕاستە چیرۆکیان جیاواز بەڵام هەمان دەرهێن و هەمان جۆرە بڵێن شێوازیان هەیە بۆیەش دەتوان بڵێم هەمان شتن ئەمەش بە هەمان شێوە وای کرد کە هەستت لەگەڵ ڕووداوەکان بجوڵێ سەرباری ئەو تەسویرە سادەیە و بۆ چیرۆکەش زۆر زۆر بەهێز و جوان بوو پیشاندانی چیرۆکە لە چەند کارکتەرێکی کەمەوە زۆر جوان بوو کە لە ئەوەی تریش بە هەمان شێوە بینیمان بۆیەش ئەم فیلمەش وای کرد کە یەکێک بێت لە خۆشترین فیلمەکان کە ئەمساڵ بینیم. فیلمی حەفتەم لەوانەیە بەلای زۆربەتانەوە surprise بێت و جۆرێک لە نامۆیی بێ، بەڵام فیلمی Gran Turismo بوو بە یەکێک لە خۆشترین ئەو فیلمانەی کە چێژێکی یەکجارم لێ بینی. فیلمەکە باس لە جۆرە پێشبڕکێیەکی ئۆتۆمبیل دەکا کە لە ساڵێک لە ساڵەکان تەوان فیلمەکە ڕاستیشە لە ڕووداوێکی ڕاستەقینەوە وەرگیراوە لە ساڵێک لە ساڵەکان بڕیار دەدرێت کە جۆرە پێشبڕکێیەک ڕێک بخرێت بۆ ئەوانەی کە یاری یاری ئەلکترۆنی دەکەن ئەو یاریە کە بڵێن پێشبڕکێ ئۆتۆمبیلەکانە جۆر پێشبڕکێیان بۆ ڕێکخسرا کە بەشدار بن لە ئەو پێشبڕکێیە بە هاژوتن و بە لێخوڕینی سەیارەی ڕاستی. ئەوە بوو لە کۆتاییشدا ئەوەی کە براوەی یەکەم دەبێت دەچووە پێشبڕکێی ڕاستییەکە کە بڵێین نازانم Formula One ە کامەیە دەچوو لەگەڵ ئەوانەی کە شۆفێری ڕاستەقینەن پێشبڕکێ دەکات. جا باسی لە گەیشتنی کارەکتەرە سەرەکیەکە بەو حاڵەتە و لە کۆتاییدا بەدەستهێنانی سەرکەوتنێکی گەورە دەکرد. جا من خۆم زۆر زۆر مەراقی فیلمە مسابەقەیی و پێشبڕکێیەکانم. ئەو فیلمانەی کە بۆ نمونە سەیارەیە نازانم ماتۆڕە ئەو بابەتانی تێدایە کە باس لە پێشبڕکێ و شتی وا دەکەن یاخود بەگشتی فیلمە وەرزشیەکان زۆر حەزی دەکەم کە چۆن کارکتەرێک لە شوێنێکی بەسیتەوە چۆن دەگا بە پلەیەکی بەرز بە تایبەتیش کە بڵێن ئەو ڕووداوانەی کە بەسەر ژیانی ئەو کەسە دێن شتی جیاواز و شتی دووبارە نەبووە بن لە هەمان کاریشدا شتانێک بن کەوا بکە خۆ بە کارکتەرەکەەوە بگری و هەست بۆ کارکتەرەکە بجوڵێت کە ڕێک لەم فیلمە بین. فیلمی شەشەم Mission Impossible Dead Reckoning ئەم فیلمە دەتوانم بڵێم هاوشێوەی بەشەکانی تری Mission Impossible نەک بێ هیواکەر نەبوو بەڵکو زۆر زۆر بەهێز زۆر زۆر سەرنجڕاکێش بوو. تۆم کروز دیسان خۆی سەلماندەوە کە لە ئەکشن دەتوان بڵێم پاڵەوانی فیلمە ئەکشنەکانە ینی هەرچەندە لەولا جۆن ویکمان هەیە بەتایبەتی لە دەمانچە ئەوانە بەڵام لە ڕووی نازم سەرکەشە سەیرەکان بۆ منە خۆفڕدان ناو تەیارە خۆفڕدان لە شوێنی بەرز و نازانم ژێر دەریا و ئەو شتانە ینی کەس ناگاتەوە تۆم کروز لەم فیلمەش بە هەمان شێوە سەرنجڕاکێشی و بەهێزی خۆی پیشاندا وای کرد کە سەرباری ئەوەی فیلمەکان دوور درێژ بوونەتەوە نازانم ئەمە بەشی چەندەمی فیلمەکەیە بەڵام ئەو حەماسەت و جۆش خرۆشی قەدیمیان نەک هەر ماوە بەڵکو زیاتریشی کردووە زیاتر وا دەکات کە بڵین ئەو ئەکشنێک کە لە فیلمەکان دەیبینی پێی دڵخۆش بیت و چێژی لێ بینی لە هەمان کاتدا چیرۆکەشی چیرۆکێکی لاواز نییە چیرۆکێکە بەهێزە twist و بڵێن گۆڕانکاری و شتی کە لەناو فیلمەکە پیشان دەدرێن شتانێکی نوێن شتانێک نین کە کۆن بن یاخود بڵێ لەبەراتەوە دووبارە بن و هەست بکەیت کە ها ئەمە شتێکە ینی زیادەیەک نییە بۆ چیرۆکە نەخێر بە پێچەوانەوە زیادەی زۆری تێدا بووە شتانێکی زۆری تێدا بوو کە نوێ و بڵێ تازە بوون بە تایبەتی لە بابەتی ئەکشن. فیلمی پێنجەم لەوانەیە زۆربەتان نەتان بینی فیلمێکی کۆریە ئەویش فیلمی The Child ئەم فیلمەیان دەتوان بڵێم ئەگەر لە پێش جۆن ویکیشەوە نەبێت لە بابەتی ئەکشن لە گشت بابەتەکان بەلای خۆمەوە لە پێش جۆن ویک بوو لە ڕووی دەرهێنان و شتەوە زۆر هاوشێوەی جۆن ویکە بەڵام چیرۆکێکی هەیە لەوەی جۆن ویک پێم وابێ سەرنجڕاکێشتریشە باس لە کوڕێکی گەنج دەکات نازانم پێم وابێ لە تایلەندە ڤێتنامە نازانم باش لە بیرم نییە ئەو کوڕە گەنجە دایکی نەخۆشە لە ناکاو ڕۆژێک دێن بۆ لای دەڵێن تۆ باوکت دۆزراوەتەوە تاوان باوکی وازی لێ هێنا ئەو نازانین باوکیە دەڵێن باوکت دۆزراوەتەوە کە کەسێکی زۆر زۆر دەوڵەمەندە لە کۆریا دەبێ بچیتەوە لای تا وەک بڵێ یارمەتی بدات و میرات و شتەکانی خۆتی پێ بدات بەڵام کە ئەو دەچێتەوە بۆ کۆریا شتەکان جیاواز دێنەوە جا باس لە کەسێک دەکات کە وەک بڵێن bodyguard ی ئەو کوڕەیە هەوڵ دەدات بیپارێزێت جا ئەو bodyguard ە ڕێک جۆن ویکی کۆریە دەتوان بڵێم ینی شتێکی زۆر زۆر سەرنجڕاکێش و حەماسیە ینی دووبارە وەکو جۆن ویک مەنتقێکی وای تێدا نییە بەڵام ئەو حەماسەتی کە لە ڕێی ئەم فیلمە پیشاندرا بەڕای خۆمەوە لەوەی جۆن ویکیش سەرنجڕاکێشتر بوو بەتایبەتی کە دەبینی کارکتەر و چیرۆکەکە شتێکی نوێ و جیاوازە تەوەقوعی ئەو شتە ناکرێت کە پێشتر لە جۆن ویک بینیمان ڕاستێتە بۆ نمونە جۆن ویک وەرزی بڵین یاخود بەشی چوارەمیتی ئێمە دەزانین شتێک هەیە کە جۆن ویک دەتوانێت بیکات بەڵام لەمە هیچ شتێکمان لێ چاوەڕوان نەدەکرد دەتوان بڵێم ئەم فیلمە تێکەڵەیەکە لە جۆن ویک و Fast and Furious یش لەبەر ئەوەی زۆر شوێن تێدایە کە باس لە ئۆتۆمبیل و شتی وا دەکات لێخوڕینی ئۆتۆمبیل و سورعەت و بۆتانی تێدایە تەنانەت Mission Impossible و Top Gun و ئەوانەش تا ئاستێک تێدایە Top Gun زۆر نا بەڵام Mission Impossible ی تێدا ینی تێکەڵێک لەو هەمووانە لەگەڵ چیرۆکی ئەو گەنجە و bodyguard ەکەی یاخود پاسەوانەکەی زۆر شتێکی سەرنجڕاکێش بوو شتێک بوو کە هاوەک دەڵێن ئینگلیز دەڵێن لە شوێنی خۆت هەڵبستی وای دەکرد کە حەماسەتەکە وات لێ بکات لە شوێنی خۆت هەڵبستی پێوە فیلمی چوارەم فیلمێکی ئۆسکاریە کە بە دڵنیاییەوە بە ئەگەرێکی زۆرەوە ئەم فیلمە ئەمساڵ لەوانەیە چەند ئۆسکارێک لانی کەم بپاڵێورێ کە لە دەرهێنەری مەزن سکۆرسێرزی هەر ئەوە چاوەڕێ دەکرێت و بەتایبەتیش کە ئەکتەرە سەرەکیەکە لیۆناردۆ دیکاپرۆ بێت کە فیلمەکە بریتیە لە Killers of the Flower Moon. چیرۆکی ئەم فیلمە نازانم بە تەواوی ڕاستیە یاخود بەشێکی ڕاستیە بەڵام باس لە ڕووداوێکی ڕاستی دەکات کە لە سەرەتاکانی سەدەی بیستەم یاخود دەتوانم بڵێم 1920 و ئەوانە کاتێک ئەمریکا بە ڕێژەیەکی زۆر کەوتوو بە دەست سپی پێستەکان هیندە سوورەکان دەتوانم بڵێم دەسەڵاتێکی کەمیان هەبوو بەڵام لە هەندێک لە شوێنەکان هیندە سوورەکان دەسەڵاتیان باش هەبوو بە تایبەتی بەسەر خودی ناوچەکە دەسەڵاتیان باش هەبوو جا باس لە پیاوێک دەکات کە هەوڵ دەدات لە ڕێی چەند فێڵێکەوە ئەو دەسەڵاتە لە هیندی سوورەکان بستێنێت بەبێ ئەوەی وەک بڵێین بە شەڕکردن و بە توندوتیژی ئەوانە بێ بە بڵێن توندوتیژی ڕاستەوخۆ شتەکان وەکو ئەوە ناڕۆن کە ئەو دەیەوێت یاخود دەتوانم بڵێم شتەکە زۆر بەعکسەوە دەبێت کە ڕێک ئەو ئامانجێتی یان لانی کەم دەرەنجامەکانی ئەو شتێک کە ئەو دەیکات دەرەنجامی خراپ دەبن بۆ ئەو جا بەگشتی نازانم هەرچی بڵێم spoil دەبێت بۆیە حەز ناکەم spoil بەڵام فیلمەکە زۆر بە چێژە فیلمێک کە هەرچەندە دوور درێژە بەڵام وەڕزت ناکات فیلمەکە درامای زیاترە بەڵام لە هەمان کاتدا خراپی مرۆڤیش زۆر بە جوانی پیشان دەدات یەک لە شتە هەرە سەرنجڕاکێشەکان کە لەم فیلمە بینیم تەنانەت کارەکتەرە سەرەکیەکە کە کارەکتەری باشە پیشان دەدات کە هەندێک شوێن چۆن خراپیەکەی و خراپی و ڕق و بڵێن توندوتیژی ناو ناخی ئەو پیشان دەدات یعنی سکۆرسێزی و بڵێن ئەو دەرهێنەرە گەورانە زۆر جوار ئەو شتانە پیشان دەدەن بە تایبەتی وەکو بڵێن تەرەنتینۆش وایە زۆر جار بە دوای کارکتەرێکدا دەگەڕێن کە کارکتەرێک بێت لایەنێکی دیاریکراوی نەبێت زۆر لایەنی هەبێت لە فیلمەش کارکتەرە سەرەکی کە لیۆناردۆ ڕۆڵەکەی دەگێڕێت بە هەمان شێوەیە کارکتەرێک کە تۆ نازانی ئایا ڕقت لێی بێ خۆش بوێت خراپەکارە باشە نازانی چییە ئەمەش نیشانەی چیە نیشانەی ئەوەیە کە فیلمێکی سەرکەوتوو بووە کە تۆ نەزانی کارکتەرێک لێی باشە یان خراپ و ئەوانەیە خۆت نازانی کە بڵێن بلاتەوە باش بێت خۆش بێ سەرکەوتوو بێت یاخود نا لە کۆتاییشدا تۆ دەخاتە پرسیارەوە وات لێ دەکات کە گومان بکەی ئایا پێت خۆش بۆ ئەوە سەر بکەوێت یاخود ئایا دەکرا ئەو سەر بکەوێت ینی دەتوان بڵێم ئەو جۆرەی هەیە سەرباری ئەوەش کە فیلمەکە لە ڕاستیەوە وەرگیراوە زۆر بە جوانی مەعاناتی هیندێ سوورەکان بە تایبەتی پیشان دەدات بە تایبەتی ئەو کات چۆن ئەمریکا کەم کەمە ئەو قاڕەی ئەمریکا کەم کەمە لە دەست ئەوان هات دەرەوە و کەوتە دەست بڵێن سپی پێستەکان کە ئێستا ئەمریکا بەڕێوە دەبەن. فیلمی سێیەم فیلمێکی ئەنیمەیشنە یاخود بڵێین ئەنیمی و ئەنیمەیشن نازانم جۆرە دەرهێنانێکی هەیە کە تەواو جیاوازە و یەکەم جارە توان بڵێم لەم فیلمە یەکەم جار بینیمان دوای ئەوم هاتن بەڵام لەمە یەکەم جار بینیمان و ئەمەش بەشی دووەمێتی کە بریتیە لە Spider-Man Across the Spider-Verse ئەمەیان بەشی دووەمی سپایدەرمانەکەی پێشترە کە نازانم ساڵی 2020 بوو 19 بوو شتێکی وا بوو هات کە باس لە مایلز مۆرالس دەکات کە سپایدەرمانێکی ڕەشپێستە لەم بەشیان دەبینین کە سەرکەشیەکانی ئەو دەچن بۆ بڵێن دەرەوەی گەردوون کە شوێنێکە چەندان سپایدەرمان لین سپایدەرمانی گشت جیهانەکانی تر لێ کۆبوونەتەوە ئەوانەی لە فیلمە superhero شتەکان دەزان دەزان مەبەستم لێ چییە ینی لە فیلمە superhero کان جۆرە بڵێن جیهانیش دیاریکراونی چەند جیهانێک هەن جا ئەو سپایدەرمانی هەموو جیهانەکان لە شوێنێکن ئەو سپایدرمانە کە ئەوان دەبینێت و ئیتر هەوڵ دەدات لە ڕێی گۆڕینی قەدەر و لە ڕێی گۆڕینی ئەو ئامانجێک کە بەسەر ژیانی ئەو هاتووە بە پێی حەز و ئارەزووەکانی خۆی هەوڵ دەدات بگەڕێتەوە بۆ ڕابردوو و شێوازی قەدەری خۆی بگۆڕێت لە بەرامبەردا سپایدرمانەکانی تر ڕووبەڕووی دەبنەوە جا شتێکی زۆر سەرنجڕاکێشە کە لەم فیلمە دەتوانم بڵێم خراپەکار هەیە خراپەکاری سەرەکی هەیە بەڵام تا ئاستێک کێشەی ئەو سپایدرمانە لەگەڵ خودی خراپەکارەکە نییە ئەوەندەی لەگەڵ باشەکانی تر یاخود بڵێن لەگەڵ سپایدرمانەکانی تر لەگەڵ خەڵکانی ترە کە تەنها سپایدرمانیش نین بەڵام ئەوە باش دیار جا درێژە پێدان و گرنگی پێدانێکی زۆر جوانە بۆ چیرۆکی مایلز مۆرالس کە لە بەشی یەکەمەوە دەستی پێکرد کە بوو بە سپایدرمان دواتر لەم بەشە هەوڵدەدات کە بگەڕێتەوە بۆ ڕابردوو بەڵام لە ڕێی گەڕانەوە بۆ ڕابردوو چەند شتێکی یاخود چەند دەرەنجامێکی وای لێ دەکەوێتەوە کە سپایدەرمانەکانی تر ئاگاداری دەکەنەوە کە وا نەکات ئەوەیە دەرەنجامەکان وا دەکەن کە زیاتر بە پەرۆش بن بۆ بەشی سێیەم سەرباری ئەو هەموو چیرۆک و شتە بڵێ ناوازانش کە تازە باسم کرد ئەوەی کە لە دەرهێنان و ئەنیمێشن و دروستکردنی ئەم فیلمە بینیومە تا ئێستا لە فیلمی تر نەمبینیوە ڕاستە دوای ئەمە هەندێک فیلم و هەندێک زنجیرەمان بینی کە بە هەمان شێوە دەرهات بوون بەڵام هێشتاش نەیانتوانیوە کە بگەن بە ئاستی ئەم فیلمە چ بەشی یەکەمی چ بەشی دووەم. فیلمی دووەم لە باشترین فیلمەکان کە لەم ساڵە بینیومە، لەوانەیە ئێستا زۆربەتان ئەم فیلمەتان یەکەم دانابێت، لەوانەیە زۆربەتان وابزانن کە بەلای منیشەوە یەکەمە، بەڵام بوو بە دووەم، بۆیە چاوەڕێ بکەن یەکەمیشتان پێ دەڵێم. ئەم فیلمێک کە دووەم بەلای منەوە بریتیە لە فیلمی ئۆپنهایمەر. فیلمێک کریستۆفەر نۆڵان دەریهێنابێت و کیلیان مەرفی ڕۆڵی سەرەکی بگێڕێت و چەندان ئەکتەری وەکو ڕۆبەرت داونی جونیەر و فلۆرانس پلۆ ئەوانە بەشداری تێدا بکەن، بێگومان فیلمێکی سەرکەوتوو دەبێت. یەکێک بوو لە باشترین فیلمەکان کە لەو ماوەی دواییدا بینیم. فیلمێک بوو کە بە شانازییەوە لە سینەما بینیم و چێژێکی یەکجارم لێی بینی. وەک ناوەکەی دیارە باس لە ژیانی ڕاستەقینەی ئۆپنهایمەر دەکات کە کەسایەتییەک بوو ئەو کەسە بوو کە بۆ یەکەم جار چەکی ئەتۆمی دروست کرد و هەر چەکەکەی ئەویش بوو کە لەسەر بڵێن یابان بەکارهات و ئەوە بوو ڕووداوی هیرۆشیما و ناگازاکی لەوێ ڕوویدا. جا باس لە چۆنیەتی دروستکردنی ئەو بۆمبە و دواتر دەرەنجامەکانی و جێشوێنەکانی ئەو دروستکردنی ئەو بۆمبە لەسەر خودی کارکتەری ئۆپنهایمەر دەکات کە لە کۆتاییدا چۆن لە کارکتەرێکی بڵێن سادەوە بوو بە کارکتەرێکی مێژوویی جا چ خراپەکار چ باشە بەڵام بوو بە کارکتەرێک و ناوی چۆ ناو مێژوو وەکو کەسایەتێک کە داهێنانێکی کردووە لەوانەیە تا هەتایە جیهان بەهۆی ئەو داهێنانەوە بگۆڕدرێت. جا ئەوەی لە فیلمەکە سەرنجڕاکێش بوو جگە لە چیرۆک و شتەکە، دەرهێنەرەکەشی کە کریستۆفەر نۆڵانە ئەوە هەر هیچ یانی دەرهێنانێکی بۆ دەکات دەبێ هەمیشە جیاوازی هەر پێوە دیار بێت یانی هەر ئەوەندە بەسە کە بزانین بۆمبە ئەتۆمیەکە کە لە فیلمەکە پیشاندرا بۆمبێکی بڵێن لە ڕێی کۆمپیوتەرەوە دروست نەکراوە بەڵکو ڕاستەقینە تەقێنرا بووە هەر ئەوەندە بەسە تا بزانین ئایا کریستۆفەر نۆڵان چی کردووە جگە لەو حەماسەت و شتەش لە بن یەکێک لە خاڵە هەر سەرنجڕاکێشەکانی acting بوو کە پێم وابێ acting ی زۆربەی کارەکتەرەکان لەوانەیە پاڵێوراوی بۆ خەڵاتەکانی ئۆسکار لە پاڵ فیلمی Killers of the Flower Moon پێم وابێ ئەمەش پاڵێوراوێکی زۆر دەبێت لە ئێستاشدا کە ئەو ڤیدیۆ record دەکەم فیلمی ئۆپنهایمەر زۆرترین خەڵاتی بەدەستهێناوە هێشتا ئۆسکار و ئەوانەش نهاتوون بەڵام لە خەڵاتەکانی تر زۆرترین خەڵات کە لەم ساڵە بەدەست هات بێت لەلایەن فیلمی ئۆپنهایمەرەوە بوو. جا پێش ئەوەی بێمە سەر یەکەم و تام بڵێم surprise ەکەی خۆمتان پێ بڵێم کە لەوانەیە بەلای زۆربەتانەوە شتێکی نوێ بێت و سەرنجڕاکێش بێت با باس لە ئەو فیلمانە بکەم کە شایانی بینینن بەڵام لە باشترین دەیەکان نین. یەکێک لەو فیلمانە فیلمی سوزومی کە فیلمێکی ئەنێمی یابانییە چیرۆکێکی سەرنجڕاکێشی هەیە و دەرهێنانێکی جوانی هەیە. فیلمی ترسناکی Talk to Me چیرۆکێکی جیاواز، فکرە و بیرۆکەیەکی جیاوازی هەیە. فیلمی سیسو ئەکشنێکی کورتە و چیرۆکەشی جیاوازە. فیلمی کرید بەشی سێیەم کە درێژەپێدەری بەشی یەکەم و دووەمە کە باس لە زۆرانبازێک دەکات، بەتایبەتیش کە ئەم بەشەیان دەگەڕێتەوە بۆ ڕابردوو. فیلمێکی تری ترسناک No One Will Save You ئەوەی کە لەم فیلمە زۆر زۆر بەدڵم بوو چیرۆکەکەی بوو یانی فکرەکەی بوو خودی بیرۆکەکە بیرۆکەیەکی زۆر زۆر جیاواز بوو بەشی دومی Extraction بەشی یەکەمی زۆر زۆر سەرنجڕاکێش بوو ئەکشنێکی زۆر خۆش هەبوو ئەمەش درێژە پێدەری هەمان ئەکشن بوو و چێژی زۆری پێدا و Equalizer بەشی سێم کۆتاییەکی زۆر جوان بوو بۆ ئەو کارکتەرە کە دەتوان بڵێم هەم خودی دێنزل واشنگتن خەریکە پێ دەبێت بۆ ئەو ڕۆلانە هەمیش خودی فیلمەکە خەریک بوو وەک بڵێن مەفعولی نامە بەڵام ئەمە کۆتایەکی جوانی بە ئەو کارەکتەرە دا. Sound of Freedom لە ڕووی دەرهێنانەوە فیلمێکی زۆر سەرنجڕاکێش نییە لە ڕووی دەرهێنانەوە بڵێین فیلمێک بێ کە زۆر جوان دەرهێنرابێ بەڵام لە ڕووی پەیام و چیرۆکەوە زۆر زۆر گرنگە بە تایبەتی کە چیرۆکێکی ڕاستەقینەیە و باس لە بازرگانیکردن بە منداڵەکانەوە دەکات دوایین فیلمیش لە پێشنیارکراوەکان Guardians of the Galaxy بەشی سێیەم کە کۆتایی پێم وابێ بە چەند کارەکتەری superhero بە شێوازێکی زۆر جوان کۆتایی پێهێنا. پێش ئەوەی بێمەوە سەر یەکەمەکە با هەندێک فیلم باس لێ بکەم کە بەداخەوە بە پێچەوانەوە ئەو فیلمانە بوون کە بێ هیواکەر بوون. پێش هەموویان فیلمی باربی من خۆم هەر سەیرم نەکرد هۆکارەکەش چ بوو من ئەسڵ سەرەتا کە فیلمەکە ڕاگەیەنرا زۆر مەراقی نەبووم ئەوەش کە فیلمەکە ناسرا پێم وابێ بەستنەوەی بۆ ئۆپنهایمەر و نازانم ڕیکلام بۆ کردنێکی زۆر تایبەت بوو کە وای کرد فیلمەکە ئاوا بەناوبانگ بێت ئەگەرنا پێم وا نییە فیلمێکی وا بووبێت. فیلمێش تر Fast X هەرچەندە چاوەڕێی زۆرم لێ نەدەکرد لەبەر ئەوەی فیلمەکانی Fast and Furious بەم دواییانە دەرەجە سفر بوون بەڵام ئەمەشیان کە هات هەر وتەنی با باسی بکەم یەکێک بوو لە خراپترین فیلمەکان کە ئەو ساڵە بینیم. فیلمی superhero ی The Flash بە هەمان شێوە هیچم لێ چاوەڕێ نەدەکرد چونکە نە کارەکتەرەکە خۆم حەزم پێیەتی نە فیلمەکەش ئەو برێن ئەو سەرنجڕاکێشی و ئەو جۆش خرۆشەی لەلایەن خەڵکەوە لۆ هەبوو هەرچەندە فیلمەکەم لە سینەما بینی بەڵام ئەو چێژم لێی نەبینی کە دەکرا لە فیلمێک ببینم. ناڵێم وەکو Fast X و ئەوانە خراپ بوو بەڵام ئەو فیلمەش نەبوو کە حەزم پێی دەکرد. The Expendables بەشی چوارەم نازانم تاکەی ئەو بڵێن کارکتەرەکانیان ڕامبۆ ئەوانە واز لە فیلمی ئەکشن ناینن بەڵام هەر بەڕاستی تەنانەت کارکتەری جەیسن ستاثامیش پێم وابێ مۆدێلیان نەماوە بە تایبەتی لە بابەتی ئەکشن ئیدی کاتی ئەو هاتووە کە وەک بڵێن شوێنی خۆیان بۆ گەنجەکان چۆڵ بکەن بۆیە ئەم فیلمەش هاوشێوەی فیلمەکانی تری Expendables تەنها بەشی یەکەم بەدڵ بووە هاوشێوەی بەشەکانی دووەم و سێمیش ئەم فیلمە زۆر زۆر بێهیواکەر و زۆر زۆر ناخۆش بوو. دوای فیلمیش لە ئەو فیلمانەی کە بێهیوایان کردم Bird Box Barcelona تەبعەن نازانم ئەوەی لە هەمووی سەیرترە ئەوەیە کە بۆچی Bird Box Barcelona دەرهات لە کاتێکدا Bird Box خۆی لە کتێبێک وەرگیراوە ئەوانەی کە سەیری فیلمی Bird Box یان کردووە فیلمی یەکەمی Bird Box لە کتێبی یەکەمی Bird Box وەرگیرابوو دواتر کتێبی دووەمی Bird Box بڵاو کرایەوە کە بە ناوی مالۆری بوو ئەوەی سەیر بوو کە کتێبی دووەم لەگەڵ فیلمی دووەم هیچ پەیوەندیان بەیەکەوە نییە. مالۆری درێژەپێدەری چیڕۆکی بەشی یەکەمە کە ئەو ژنە بڵێن منداڵەکانی خۆی دەدۆزێتەوە و دواتر هەر لە ڕێی ئەو جیهانە کە ناتوان چاوەکانیان بکەن و لەبەر ئەوەی چەند دڕندەیەک دێن بۆ سەر ئەو جیهانە ئەگەر سەیریان بکەن خۆیان دەکوژن سەرکەشیەکانی ئەو وەک بڵێ حەماسەت و جۆشخۆشی زیاتریان دەبێت کە بگات بە منداڵەکانی خۆی و ئەوانە. بەڵام بەشی بەرشەلۆنە یاخود بارسلۆنە کە بە ئیسپانی دەخوێنێتەوە تەواو جیاواز بوو تەبعەن خودی فیلمەکە بە ئیسپانی قسەیان دەکرد دوای ئەوەش نازان چیرۆکەکە هیچ پەیوەندی بە کتێبەکەەوە نەبوو وە چیرۆکەش سەرنجڕاکێش نەبوو چیرۆکەشی جوان و تایبەت نەبوو و جۆرێک لە بابەتی دینی و خرافات و ئەوانەشی لەگەڵ تێکەڵکرا بوو کە تا ئاستێک زیاتر ناخۆشی کرد و بابەتەکە تا ئاستێک وای کردبوو کە بابەتەکە بەلای سیاسەت و ئەو بابەتاندا بچێت. بەڵێ بەڕێزان ئەمەش ئەو فیلمانە بوون کە بەدڵم نەبوون جا هەندێکیان لە هەندێک زیاتر بەدڵم نەبوو بەڵام ئەوانە بوون کە بەگشتی بەدڵم نەبوون ئێستا با چیتر چاوەڕێ نەکەن و باشترین ئەو فیلمانە پێتان بڵێن یاخود یەکەم فیلمتان پێ بڵێم کە لە ساڵی 2023 زۆرترین چێژم لێ بینی ناڵێم باشترین بووە لە هەموو بابەتێکەوە بەلای خۆمەوە باشترین بووە لەبەر ئەوەش باشترین بووە لەبەر من هەمیشە دەڵێم فیلمێک کە چێژی لێ ببینم بەلای خۆمەوە باشترینە تەنانەت ئەگەر دەرهێنان و شتیشی جوان نەبێت بەلای خۆمەوە باشترینە ئەم فیلمەش زۆرترین چێژم لێ بینی جا بە پێتان بڵێم ئەم فیلمە چی ئەم فیلمە بریتیە لە The Hunger Games The Ballad of Songbirds and Snakes ئەم فیلمە درێژە پێدەرە یاخود بەشێکە لە جیهانی Hunger Games ئەوانەی کە من دەناسن یاخود شارەزای من بوون دەزانن کە من عاشقێکی سەرسەختی جیهانی Hunger Games کتێبەکانم هەموو کتێبەکان هەیە تەنانەت ئەو کتێبەش کە ئەم فیلمە لێ بەرهەماتووە Ballad of Songbirds and Snakes بە هەمان شێوە هەمە و زۆر زۆرم بەدڵ بووە زۆر حەزم لێ کردووە بۆیەشە زۆر زۆر مەراقم تا ئەم فیلمە بێت جا ئەم فیلمە ئەوەی زۆر زۆر بەدڵم بوو یەکەم شێت ڕێک هاوشێوەی کتێبەکە زۆر بە جوانی گەیاندیان کارەکتەرەکان زۆر بە جوانی پیشان دەدرێن تەوان فیلمەکە باس لە چی دەکات باس لە چەند ساڵێکی زۆر یان دەتوانم نزیکەی 6 ساڵ پێش ڕووداوەکانی Hunger Game ەکانی پێشتر دەکات Hunger Game ەکانی پێشتر باسیان لە بڵێ Hunger Game ی حەفتا و ئەوان دەکرد ئەمەیان باس لە Hunger Game ی دەیەم دەکات بە دیاریکراویش دروستبوونی کارکتەری سنۆ کە لە Hunger Game ەکانی ڕابردوو کارکتەری خراپ بووە لەمەیان باس لەوە دەکات کە چۆن بە گەنجی ئەو کارکتەرە دروست بووە بووە بە ئەو کارکتەرە خراپە جا وەک باسم کرد ئەوەی زۆر دڵخۆشم دەکا ئەوەیە کە زۆر بە جوانی گەیەندرا کارکتەرەکانی باش بوون لە هەمووشی دڵخۆشکەرتر بۆ من ئەوە بوو کە هەمان هەستی Hunger Game ی پێدامەوە یعنی زۆر حەز دەکرد کە ئەم فیلمە دەبینم هەمان ئەو هەستم پیشان بداتەوە کە 2013 و 15 ئەوهان لەڕێی بینینی فیلمەکانی Hunger Game هەم بوو یعنی کە فیلمەکانی Hunger Game دەبینی جۆرە هەستێکی تایبەت هەیە ها بۆ نمونە تۆ فیلمێک دەبینی بەلاتەوە دەبێتە یەکەم فیلم جۆرە هەستێکی جیاواز هەیە یعنی ڕێک منی گەڕاندەوە بۆ فیلمەکانی ڕابردوو هەر بۆیەشە ئەگەرچی لەوانەیە لە ڕووی بڵێین acting و لە ڕووی دەرهێنان لە ڕووی هەر شتێکەوە وەکو فیلمەکانی بەتایبەتی Oppenheimer و Killer of the Flower Moon ئەوانە نەبووێت بەڵام لەبەر ئەوەی زۆرترین چێژی بەمدا زۆرترین بڵێن نۆستالجا و گەڕانەوە بۆ ڕابردووم لەم فیلمە بینی زۆرترین حەزی سینەمایم بۆ ئەم فیلمە دروست بوو بوو بە باشترین فیلم بەلای منەوە ئەوانەی کە حەز بە جیهانی Hunger Game دەکەن پێم وابێ باش لێم تێدەگەن بە تایبەتی ئەگەر زۆر حەز پێ بکەن وەکو من یەکێک لە باشترین زنجیرە فیلمەکان کە تا ئێستا بەرهەمهێنراوە لە پاڵ Harry Potter Lord of Rings و ئەوانە لە هەمان کاتدا کتێبەکەشی بە هەمان شێوە یەکێکن لە باشترین زنجیرە کتێبەکان بۆیەشە چێژێکی یەکجار زۆر لەو جیهان دەبینم لە داهاتووشدا هەر شتێک سوزان کۆڵنز کە نووسەر و دروستکەری کتێبەکان و کتێب جیهانەکەیە هەر شتێک کە ئەو بەرهەمی بهێنێت ئەگەر بە هەمان شێوە جوان بێت و ئەو شێوازە جوانە پیشان بدرێت پێم وابێ هەمان چێژی لێ دەبینن. ئەمەش لیستی دە باشترینەکانی من بوو. پێش ئەوەی ڤیدیۆکە تەواو بکەم فیلمێک هەیە کە حەز دەکەم باسی لێوە بکەم نەمتوانی لە review ێکی درێژ باسی لێوە بکەم بەڵام لەم ڤیدیۆی هەوڵ دەدەم کە تا ئاستێک باسی لێوە بکەم و پیشانی بدەم کە فیلمێکە پێم وابێ جۆرێک لە شانازیە بە تایبەت بۆ ئێمە کورد کە لە مێژە فیلمی باشمان نەبوو بەداخەوانی دەتوان بڵێم لەوەتەی بێکەس و ئەوانە هەموو فیلممان نەبینیوە کە هەست بکەین کە جێی شانازی بێت وەکو بڵین جۆرە جیهانیش پێوە دیار بێت بەڵام ئەم فیلمێک ئێستا باسی لێوە دەکەم تا ئاستێک بڵێن دەتوانین بڵێن لە فیلمەکانی ڕابردوو تا ئاستێکی زۆر باشتر بووە بە تایبەتیش لە ڕووی گەیاندنی پەیام و چیڕۆکەوە ئەمساڵ سێ چوار فیلممان هات بەڵام ئەم فیلمەیان بەلای منەوە لە هەمویان سەرنجڕاکێشتر بوو کە بریتیە لە فیلمی 1988 فیلمەکە یەکەم شت پەیامەکەی زۆر زۆر جوان بوو کە ئەو لە ڕووداوی ڕاستەوە وەرگیراوە و باس لە ڕووداوی کیمیابارانی هەڵەبجە دەکات کە لە ساڵی 1988 ڕوویداوە دواتر گەیاندنەکەشی زۆر زۆر جوان بوو کە واقیعانە پیشانی دەدا کە چۆن ئەو داوانی ئەو کات ڕوویدا ڕێک ئاوا پیشانی داوە یان ڕاستە لەوانەیە هەمان چیرۆک و هەمان ئەوەی نەبێت بەڵام ئەمەش یەکێک بوو لە جوانیەکانی ئەم فیلمە کە لە ڕێی چەند کارەکتەرێکەوە کە لەوانەیە چیرۆکی ئەو کارەکتەرانە بەشێکیان خەیاڵی بێت و ئەکرێت زۆربەی خەیاڵی بێت لە ڕێی ئەو کارەکتەرانەوە توانی پەیامێکی گەورتر بگەینێت کە پەیامی کیمیابارانکردن و پیشاندانی ئەو کارەساتە گەورەیە بوو کە بەسەر کورد دەهات وەک کارکتەرەکانیش بەڕاستیانی بە تایبەتی هەندێک لە کارکتەرە سەرەکیەکان پێما بێ ڕۆڵێکی تا ئاستێک باشتریان گێڕا لەوەی کە پێشتر لە فیلمەکان بینیومانە بە تایبەت لە فیلمە کوردیەکان بۆیەشە پێما بێ فیلمێک بوو زۆربەی ئەوانەی چونکە بینیویانە و لە reaction و شتەکان و لە تەنانەت هاوڕێی خۆم کە لێم پرسیون گوتویانە کە لە بەرامبەر فیلمەکەدا گریاون لەبەر ئەوەی گەیاندنی فیلم و شتەکە گەیاندنی پەیامەکە گەیاندنی چیرۆکەکە و پیشاندانی ئەوەی کە کارەساتێکی ئاوا بەسەر ئەو خەڵکەدا هاتووە گەیاندنەکەی زۆر زۆر جوان بوو بە جۆرێک کە وای کرد ببێت بە یەکێک لە باشترین فیلمە کوردیەکان کە تا ئێستا بەرهەم هات بێت هیوادارم بەرهەمی زۆر زیاتری بەدواوەدا بێت و سوود لە ئەزمموی ئەو وەربگرن بزانن کە چۆن گرنگیدان بە هەندێک detail وای کرد کە ئەمە بە پێش هەندێک فیلمی تر بکەوێتەوە و ببێت بە یەکێک لە باشترین فیلمەکان کە لەم ساڵە بەرهەم هاتبێت و بە گشتیش لە فیلمە کوردیەکان پێماوی فیلمەکە جێگەی شانازیە بەڵێ بەڕێزان جا ئەم ڤیدیۆیە تایبەت بوو بەو فیلمانەی کە لەم ساڵدا بین لەوانەیە بەشێک لەو فیلمانە باسم کرد ئێوەش هاوڕا نەبن لەگەڵم لەوانەیە هەندێکیان باشترین بووبن بەلای منەوە بەڵام بەلای ئێوە خراپ بن لەوانەیە بە پێچەوانەوە بەلای منەوە خراپ بووبن بەڵام بەلای ئێوە باش بووبن وەک باسم کرد ئەمە لیست تایبەتی خۆمە و ڕای خۆمە لەوانەیە ڕای ئێوەش جیاواز بێت من وسام ئەحمەدم سوپاس.